قوربانی هەڵمات و نەڕەی شێرانە بم، لەشکر شکێنی سەردەمی مەردایەتی، گۆشی قورئانە بۆیە ڕاوی مەرگەکە، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی. مەشخاڵی ڕەنجی سەیدی زیندانەکەم، ڕۆشناییە بۆ دیدەم و بینایەتی. مەشخاڵی ڕەنجی سەیدی زیندانەکەم، ڕۆشناییە بۆ دیدەم و بینایەتی. بێن با هەموومان وانەبێ بۆمان لە بۆ وەرگرتنەوەی پێشەنگ و سەرکردایەتی، وەرگرتنەوەی پێشەنگ و سەرکردایەتی، وەرگرتنەوەی پێشەنگ و سەرکردایەتی. قوربانی هەڵمات و نەڕەی شێرانە بم، لەشکر شکێنی سەردەمی مەردایەتی، گۆشی قورئانە بۆیە ڕاوی مەرگەکە، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی. الفهم والإخلاص والعمل النقي، دادپەروەری و ئاسایش و برایەتی. الفهم والإخلاص والعمل النقي، دادپەروەری و ئاسایش و برایەتی. هذه أخي أركان بيعتنا التي داومانە بە پێشەنگی مرۆڤایەتی، داومانە بە پێشەنگی مرۆڤایەتی، داومانە بە پێشەنگی مرۆڤایەتی. قوربانی هەڵمات و نەڕەی شێرانە بم، لەشکر شکێنی سەردەمی مەردایەتی، گۆشی قورئانە بۆیە ڕاوی مەرگەکە، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی. بیر و باوەڕمان شادیە بۆ نێو دڵان، ڕەونەق ئەدا تا شۆڕشی کوردایەتی. بیر و باوەڕمان شادیە بۆ نێو دڵان، ڕەونەق ئەدا تا شۆڕشی کوردایەتی. گوێنا دەینا دڕک و دەڵ و بەربەستی ڕێ، چۆڵاکەین بنکە و سەنگەری ئیسلامەتی، چۆڵاکەین بنکە و سەنگەری ئیسلامەتی، چۆڵاکەین بنکە و سەنگەری ئیسلامەتی. قوربانی هەڵمات و نەڕەی شێرانە بم، لەشکر شکێنی سەردەمی مەردایەتی، گۆشی قورئانە بۆیە ڕاوی مەرگەکە، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی، پەروەردگار پشت و پەنا و پاشایەتی.